وڵاتەن لێوێ بە ڕێزان ڕۆژنامەکەمان ڕابەری پەروەردەی لە باخچەی ناحکومی وانۆ ئێمە وەکو یەکەمین باخچە لەسەر ئاستی گەرمیان توانیمان لەم دوو مانگەدا لە ڕێگەی وانەی ئەلکترۆنی و خوێندنی ئۆنلاینەوە لەگەڵ فێرخوازەکانمان بەردەوام بین هەرچەند ئەمە ئەزموونێکی تازە بوو بۆ ئێمە بەڵام بە هەوڵ و مادوبوونی مامۆستا بە ڕێزەکانمان توانیمان سەرکەوتوو بین لە ڕێگەی وانەی ئەلکترۆنی و خوێندنی ئۆنلاینەوە فێرخوازەکان دەتوانن هەفتەی سێ ڕۆژ لەگەڵ هاوڕێکانیان و مامۆستاکانیان بەردەوام بن مەبەستی سەرەکی ئێمە لە خوێندنی ئۆنلاین وانەی ئەلکترۆنی دانەبڕانی فێرخوازەکانمان بوو لە هاوڕێکانیان و مامۆستاکانیان هەروەها لە نێو کەشی خوێندنیشە کۆتایە هیوادارین لە زووترین کاتە دەرگای باخچەکان بکرێنەوە و فێرخوازەکانمان دووبارە بگەڕێنەوە بۆ ناحوڵەکانی خوێندن